سلاوتان لبم کاتان باش پیروز بای سالی نویلا حولاتیانی هریمی کردستان هکم هر سن سالی 2018 سالی شی پر قیران و چه شبو بلام هیوادار مو گش بینیم سالی آینده سالی 2019 کچن کجمیری شی ماو سالی شی باشتر بی با حولاتیانی هریمی کردستان و هم شو جمع وک دیجیتال میدیای کینن لیرین و رومالی خردا و پێشاتەکان دەکەین کە بە بۆنەی ساڵی نوێوە لە هەرێمی کوردستان و لە ناوچەکە و لە جیهاندا ڕوادەن و هیوادارین ساڵی نوێ ساڵێکی باش بێ بۆ هەموو هاوڵاتیان و بۆ کێنێنیش بە تایبەت. ئەمڕۆ سایتی کێنێسی هاوشێوی ڕۆژانی تر بوو ئیشوکارەکانتان یاخود ماندووبوونی زیاترتان پێوە دیار بوو. ئەمڕۆ حتمەن هەر میدیا کە تەختێوی یاخود ڕووماڵی ساد بە ساتی ڕووداوەکانی ئەم دوایە بکە بە تایبەتی کە ئێمە ئەمشۆ چینە 2019ەوە. ئەوەیە کە قورسترە بۆ لەبەرەوەی تۆ پێویستت بە هێندێک مادە ئەبێ کە ئیشی لەسەرکە یاخود زۆر مادە دێتە بەردەست کە بێت تۆ لەگەڵی بڕۆی. ئێمە شاوشێوەی هەموو میدیاکان چی میدیانە خۆیەکان چی میدیا جیهانیەکان ئەوی پێمان بکرێت لەسەر ساڵی نوێ یاخود ئەوی کە لە هەرێم یاخود لە دەرەوە لە ناوچەکە ڕۆدا ئێمە ئیشی لەسەرەکەین و تەختیەکەی. هێشتا ساغ بماندوون.